الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام، ئینسانی ئیماندار ئینا وەرە دەم و دوێ چێوانە تاوۆ ئەنە گەورە بۆ مەلائیکە ئاسا بۆ سەر و زەمینیۆ تاوۆج جەمستەوا و گرد و حیواناتی وە زۆرە وارتەر. قورئان نەفەرماوە إن هم إلا كالأنعام بل هم أضل، هەن شاد لێ ئی ئینسانانە ئەنە نزمە جە گرد و حەیواناتی نزمتر، هەنی شاد لێ ئینسانەکانە ئەنە بەرزە یاوان پلێ وەچانەی ويستخلفكم في الأرض فينظر كيف تعملون. خوا جل جلاله کەرۆش بە خەلیفە وەش سەر و زەمینیۆ ئەنەش بەرز کەرەوە یاو مستەیۆ ئانەیە الله ولي الذين آمنوا، بۆ بە وەلیەوە جەوەلەکە خوای جل جلاله. ئی دوە ئینسانە هەرمانەشا چێشەنە سەر و زەمینە و پێ چێشی خەلقی کرێنی و پێ چێشی رب العالمینی ئاردێنێ ئێگە. ڕاغبی ئەسفەهانی فەرماوە ئینسان واجبە سەرش ئەچی سەر و زەمینەیۆ سیاسەتێ فرە جوان کەرۆ. فەرماوە الخلافة تستحق بالسیاسة، ئا خلافەی کە خوای پەنەواتن سەر و زەمینۆ جێ بەجێشکەرەوە بەرپاشکەرە بە سیاسەت کریۆ. سیاسەت هیچ بە مەعنا و ئیدارە دایمێ، نە بە مەعنا و درۆ و دەلەسە و ئی زەمانەیە، نا بە مەعنا و ئیدارە دای. ئینسان چەنی ئیدارە بۆ حتی ئومەتەکە وەڵتەری کان یسوسهم الانبیاء، پێغەمبەری علیهم الصلاة والسلام ئیدارەشا کەرێنە و بەرینەشا ڕاوە. فەرماوە ئی سیاسەتێچە بە دوێ شێوازێ کریۆ، بە دوێ جۆرێ. یۆشە سیاسەت نەفسیه، ئانە چەنی وێش زانۆ چەنی مامەڵە کەرۆ. دووەمشە سیاسەت ذویه والخلق اجمعین، سیاسەت و ئانەیە کەرۆ دەوروبەرش چەنی بەرۆ ڕاوە، گرد و خەڵقی چەنی بەرۆ ڕاوە. گر موسڵمانە ئینەشە سەر واجبە مەژگ شەنە فکر شەنە بۆ چەنی وێش ڕێک وزۆ، چەنی وردە وردە دەوروبەرەکەش ڕێک وزۆوە. حەتا ئەگەر خوای گەورە دەرفەتش دا ئی کەسە بۆ بە یەکەمین جیهان و ئیسلامی نە ئامادەیش چەنە بۆ دەروونش پاسە پەروەردە کردە بۆ. فەرماو ولا یصلح لسیاسة غیره من لا یصلح لسیاسة نفسه، هەر کەسێ نەتاوە وێش ڕێک وزۆ مەتاوە خەڵکی ڕێک وزۆ. هەر کەسێ نەتاوە ئیدارە و نەفس وێش کەرۆ وەختەکێ وێش زانۆ چەنی پەروەردە شاکەرۆ، چەنی تەوزیع شاکەرۆ، چەنی تەرتیب شاکەرۆ، ئەخە چەنی تاوی وەخت و خەڵکی تەوزیع کەری. ئیماندارەشم فرە بە وریایی مامەڵە کەرۆ. پاسە نەزانی تۆ کەسێ کەمەنی تۆن یۆنی جە ڕەقەمە فرە گەورەکا سەرو زەمینیۆ تۆنی ئەشم سەرو زەمینی بەری ڕاوە. پێغەمبەر خوا صلی الله علیه و آله وسلم فەرماوە الناس كالإبل المئة، بعضی خەڵک پاسە یاوانە چی فەرمایشتێ کە جە 100 کەسانە یۆشا بەر مشۆ کە قائد بۆ نا. حتی ئەصحابەکە پێغەمبەری چنە صلی الله علیه وسلم پاسنە نەبیەن. راغب ئەسفانی فەرماوە الإبل و زمان و زوانەوانی عەرەبینە بە مەعنا و ئانەیەمە یعنی 100، هەروێش 100 یعنی 100 زەرب و سەی کەرە 10,000 یەک کەس بەرمش. ئایا کەسە تۆنی سەر و زەمین، ئایا کەسە تۆنی کە بی بە سەر قافڵە و ئومەت و ئیسلامی بەری ڕاوە تاوی سیاسەت و نەفس و وێڵکەری و سیاسەت و دەوروبەری چڵکەری. ئێمە ئیماندار ئەشم فرە گەورەتر جە ئیسەیما مامەڵە کەرمە چەنی وێمە، جە ئیسەیما زیاتر و گەورەتر مامەڵە کەرمە چەنی دەوروبەریمە. ئێمە ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم تەنها هەرمانەمان نمانیەنە و شاعیر و دینی نییە، یەرێ هەرمانێت سەرەکیەما هەنێ عیبادەت و تاعەتەکەما فرە بە جوانی جێبەجێ کەرمێ، سەر و زەمینی ئاوان کەرمێوە خلافەت و سیاسەت و سەر و زەمینی کەرمێ. ئی یەرە هەرمانە هەرمانێ ئەساسی ئیجاد و ئینسانینێ، دروست بێ و ئینسانینێ، خەلق و ئینسانینێ. ئەشم ئینسان دائیمە ئی یەرە چێوەشە وەرە چەماوە بوو هەرچ کامێ نوقسانێڵ ئارد قسوورڵ بی یوتەریشانە قسوورڵ بوو. ئەگەر تۆ عیبادەتڵ تۆکمە نەبا تەعمیر و سەر و زەمین چڵ تۆکمە نییە، ئیسلامی نییە. سەر و زەمین تۆکمە نەکردە بۆ بە ئیتقان و ئەعمالی و خاسی کردەوەکاڵ مەتاوی خلافەت و خوش کەینەوە سەر و زەمینی بەری ڕاوە وەرو ئانە ئینە گرد پێوە ئێمە چەنی ئی گرد و گردونەیە مەخلوقاتی خوان مە ئی گرد و گردونەیە پێناو تۆ نەدروست کریان. ئەشم زانی چەنی مامەڵەکەری. زانی چەنی حیکمەتەکە رب العالمینی بەکارباری. داواکار من جە زات و پاک و پەروەردگاری ڕەحمەت و بەزەی وێژ مجۆ مل مارە ئەگەر چی ئێمە شایستێ نەبیمێ ئاڵ وێژ شایستێ ما کەرۆ گەورێ ما کەرۆ کەرۆ ما خزمەتکارێ ڕاستەقینە پێ ئی دینێشە خوایە گیان پەنە هاوارڵ وەنە کەرمێ ناخ و دڵ و ناڕەحەتی وێما پێ موسڵمانا غەزەی بەر بڕمێ یا ئیلاهی ڕەحمەت و بەزەی وەڵ مجە مل شارە ئیلاهی هەر موسڵمانێ ئینا زەحمەتینە سەر و زەمینیۆ بە هاناو گردیۆ بە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمكم الله.